سامانی شاراوەی سەرۆکی ئازەربایجان ئیلهام عەلیێڤ و خانەوادەکەی بەشێکن لە بەڵگەنامەکانی پاندۆرا کە بەم دواییە بڵاوکراونەتەوە. ئەو فایلانە دەریخن عەلیێڤ و خانەوادەکەی و کەسە نزیکەکانی لە ماوەی 15 ساڵی ڕابردوودا زیاتر لە 500 ملیۆن دۆلاریان لە کڕین و فرۆشتنی مڵکدا لە بەریتانیا خەرج کردووە. ڕیچل دەیڤس بۆ کەمپەینی دژەگەندەلی لە ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی لە بەریتانیا کار دەکات. لە ساڵی 1993 کاتێگەم خانەوادەیە هاتوونەتە سەردەسەڵات، کۆنترۆڵی بەشێکی زۆری پیشەسازیە گرنگەکانی وڵاتەکە و سەرچاوە سروشتیەکانیان کردووە و ئەوەیان بۆ زیادکردنی سامانی خۆیان بەکارهێناوە. ئەمەش لە حیسابی خەڵکی ئەو وڵاتە بووە. ئەم ڕووداوانە بەبێ زیان بۆ خەڵک نەشکاونەتەوە. ئەمانە خەڵکانێکن کە لە مەینەتیدان چونکە سەرکردەکانیان داهاتەکانیان دەبن لە کاتێکدا دەبێت لە نێو هاوڵاتیەکانیاندا دابەشی بکەن. بەڵگەنامەکان کە دزیان کردوتە میدیاکان دەریخەن پاشا عەبدوڵای وڵاتی ئوردن مڵکێکی زۆری بەنهێنی لە ئەمریکا و بەریتانیا بەبڕی 100 ملیۆن دۆلار کڕیوە. ڕۆژی دووشەمە ئەو بانگەشانەی ڕەتکردەوە کە هەوڵی دابێت سامانەکەی بشارێتەوە. پارەکە لە بانکێکی چیکەوە نێردراوە، پارەکە باتی لێدراوە، پارەی خۆم بۆ کۆماری چیک گەڕێنراوەتەوە. وەزیرانی پاکستان و خانەوادەکانیان کە نزیکن لە سەرۆک وەزیران ئیمران خانەوە ئاشکرا کراون خاوەنی کۆمپانیان لە دەرەوەی وڵاتی خۆیان بەبڕی ملیۆنەها دۆلار. خان دەڵێت ئەو بەڵگەنامانە لێکۆڵینەوەیان لێدەکرێن. سەرۆک وەزیرانی چیک ئاندرێج بابیس کۆمپانیای نهێنی لە دەرەوەی وڵات بەکارهێناوە بۆ کڕینی مڵکێکی 22 ملیۆن دۆلاری لە فەڕەنسا. بابیس ئەم هەفتەیە هەڵبژاردنی هەیە لە دیبەیتێکی تەلەڤیزیۆنیدا. ڕۆژی یەکشەمە بەرگری لە کارەکانی کرد. هیچ شتێک نییە لە کەسی پشارنەوە، بەڵام ئێمە لە من بەهێزترین. ئەمە یەکەم جار نییە ئەردەم بکرێتە ئامانج. ئاشکرا کراوە سەرۆکی کینیا و هورو کینیاتا و شەش لە ئەندامانی خانەوادەکەی پەیوەستن بە زیاتر لە 12 کۆمپانیاوە لە دەرەوەی وڵاتەکەیان. یەکێک لەو کۆمپانیانە داهاتەکەی 30 ملیۆن دۆلارە. هیچ بەڵگەیەک نییە و خانەوادەی کینیا هیچ مڵکێکی دەوڵەتیان دزی بێت. بەشی زۆری ئەو کردەوانەی دیکۆمنتەکانی پاندۆرا باسیانەکەن وەکو بەکارهێنانی بانکی وڵاتێکی دیکە یاساین. خاڵێکی هاوبەش زۆربەی بەڵگەنامەکان کۆ دەکاتەوە کە لەندەنە، پایتەختی بەریتانیا و ناوچەکانی دەوروبەری وەکو ڤێرجن ئایلەندز بوونەتە شوێنی تۆڕێک دامەزراوەی یاسایی کە کاریان یارمەتیدانی دەوڵەمەنەکانە بۆ هۆی مڵکەکانیان بشارنەوە. ئەگەر کۆمپانیایەکی تۆمارکراوت هەبێت لە شوێنێک لە دەرەوەی وڵاتی خۆت کە نەهێنی تێدا پارێزراوە، دەتوانیت ببیتە خاوەنی مۆڵک بەبێ ئەوەی ناوت ئاشکرا بکەیت. هەروەها خزمەتگوزاری تایبەتیش هەیە بۆ نخبەی نێودەوڵەتی. بەداخەوە ژمارێکی زۆر کەسی پرۆفشنال هەن وەکو پارێزەر و ژمێریار و وەکیل کە بە خۆشحاڵیەوە یارمەتی گەندەڵەکان و تاوانبارەکان دەدەن سامانەکانیان بشۆنەوە و بیشارنەوە. پارتی حکومڕانی محافظکاری بەریتانیا لە سەنتەری تۆمەتەکاندایە. دوایەوەی بەڵگەنامەکان دەریان خست، هەندێک لەوانەی پارەیان بۆ پارتە بەخشیوە بە تێوەگرن لە گەندەڵی تۆمەتبارن. چانسلەر ڕیشی سوناک ڕۆژی دووشەمە نوکۆڵی کرد لەوەی لەندەن خاوەنی ناوبانکێکی شەرمەزارکەر بێت لە مەسەلەی خۆتزینەوە لە باج و گوتی حکومەت خاوەنی ڕیکۆردێکی بەهێزە بۆ وەستانەوە دژی گەندەڵی. بۆ هێنری ڕیجوەڵ، نامۆ عەبدوڵڵا، دەنگی ئەمریکا، واشنگتن.